راو راویجی بیری نتوی برنامه راو راویجی بیری نتوی برنامه که خواهن ناوراکی هزری نتوی و دنگو رنگی نتوی خوازیه لن برنامه دا و مبستی تقویت و قایم راگرتنی بزود نوی نتوی خوازی و سروری سازی راو راویجی بیری نتوی به هوکاری شارزایانی امبوارا رول بینرانی کومار تیوی عراسته دکه دگل مندن راو راویجی بیری نتوائی سلاوی ازادی سر بخوایی تان لبه بینرانی هیجا لخزمت تانان با پیشکش کردنی بشی دوامی گفتو با کمان لگل رزدار تای حکمت کسایتی سیاسی نتوائی برز دکتر حکمت بخیر بین با برنامه راو راویجی بیری نتوائی بشی دوام بجی روز و روزگاری او بینران تان همیشه شاد بین برای دکتر حکمت برای جناب تان تایبت مندی دولتی نوی لرجاوای کردستان چیه؟ تایبت مندی او هرمه اگر دوست تایبت مندی مسئله سوریا لجهان و نالجش دا سوریا استابوت مسئله که جهانی که للایک و ولات از الهیزه کن با چین و روسیه و امریکا و غربه و کارتکریان لسریه یا لناو چه دا دولتکانی دورو بری خوی بطایب ترکیه و ایران و قطر و عربستان کارتکری زور تندو تویجیان لسر مسئله سوریه یا هر بایش مسئله سوریه بگشتی مسئله که زور آلوزه للایک دولتی بشار اسد دولتی که سر روی دیکتاتوریه که بشه که زور لخلق دیجی وستاون للایک و اپوزیسیون که زور لو دوا کوتوتر و خوین رشتر خوی آماده کردو بیت جی اویا تنانت هزا آزادی خوازکان هزا دموکراتکانش مال نوکا لبینی دو خراب آگیریان کردو و هزی آزادی خواز بتای بدستا اونده توانانیا که ببیتا آلترناتیوی که هر دولا جابویا مسئله سوریه مسئله که بروای من زور گرنگا که مسئله کرد لسوریه دا اگر باید وستر مسئله گشتیه که تواوی سوریه او هرمه که سا درست کراوه
للايك ولجد تأثيري دولتي ناوندي بشار أسد لجر تأثيري دولتي تركيا وإيران ولا ثاني عربي دايا للايك شو لجر تأثيري حزب كردية كان وكو بيكا كان لباكور حزب كان باشور بتايبة بارتي دايا هر بوش كشي او هرمه به چشه که آلوز هده استاش مراتو للایک و دولتی بشار اسد دجی درست کردن هرم کردین نیا دیار ایرانش هده استا دجایتی نکردو چون وکو وکو داشک دتوانن به دجی ترکیه کلکی گوار بکن هلا اولش و بشار اسد کتی که بشک لمافی کرده دا چون دیزانی کرده کن پیش با دولتی ترکیه گرن لو سنورانه و جاوه برجواندی دولتی بشار اسد لو دایا که استا کرد لو هزه کی بی که بتوانه دیجی ترکیه بیوسته به تایبت که او هزش که استا سرکیه و لکردستانی روش آواه لجر کارتی کری دکا که دایا اول لایکش خودی هزکانی ناوی حرم کن که هز سرکیکان حزبی سربا تکاکایا هزکانی باشور به تایبت پارتی هزی که کمتریان لویدایا و اوشته که استا بکات و اگر چی استا بروالت زور دموکراتیکه حتی استا چون بشک لو حل بجارد نکه کردیانه لبعض جگاگ حزبکی صالح مسلم تنانت زوربی دنگا کانشی یا نوینر کانشی یا اونین تا ازده بشیوه که دموکراتیک هاتو تتشوه بلام اوی که چاره نوسی چی لیده توا او گرینگا او شتا بخوان را انگاند و شتا به جهانی به و لدر و ناس را به حتی ازدن نیا شتا که نو خویه لناو کردکانی هرمی روژا و دا للای کتری شوه من پیم وایا کوتوتا بین دو هزه و هزی اول بشار اسده که اگر سرکوه و اپوزیسیون کل ناو بره بگره تو سرکار بگو من او هرم بوشوی که استاهی نایلت منه تو اوش او سیستمی که لپیش دا تنانت پاسپورت و ناس نامه کردیشی قبول ندکرد استا به هرم بوشوی قبول کم پیم وایا زور دور لراستخینه یا اگر او بشکی و اپوزیسیون به تسرکار من پیم وایا زور خرابتره لمانوی بشار اسدیش هر بویش او هرمه استا شته کی کاتیه که درست کراوا بلامس بین سوریا به هر لایکا بیچ گلوی که پرچه پرچه به و هر هزک بشک ولاد دا گیر که و هرمی خوی درست که کردیش لوی دا بتوانه او شته که تاسه درستی کردو بتوانه رای گره بمینه توا اگر نه هر لایکا انسر کون او هرمه لا مترسی دایا بله. اگر چی من پیم وایا درست کردنی حرم تنانت با ساله کش به با مسئله گشتی که کرد زور مصبته زور باشه کرد فیری باره و برنی خواه به و همو نتن یا کرد همو نتوه چی وایا کشتی که بدست هینا پی وایا نبه بگره تو دعا اگر گره دعا حولی بودا دوباره بدستی بینه تو هر بویش اوشته که هیا من زور پیم مصبته دبه پشتیوانی لیه بکره دبه راجیره اگر چی کم کوریه یا اگر چی نگرانی لسری زوره او نگرانیانش واقعیت لراستی دهن بلام بونی اوشته با مسئله کرد بگشتی و با مسئله کل روز آوا به بروه من زور گرنگا و اوی که هزه کردیه کن بتایبت حزب روش حالاتی کن حتی استا هنگاوی چی باشیان با ناساندنو پشتیوانی لکردنی حل نگرتوه بلام لسجمی خواهی اشتیکی مصبت و دبیر پشتوانی لیه بله برز دکتر حکومتی حریم باشوری کردستان ایا رول کی بو لبدی هاتنی ام حریم نویل رجاوا؟ دیار دولتی باشور بگشتی که بریتیه لحزب سیاسی کن اوانیش لانگری خواهی لیه هیا بطل بد پارتی لانگری خواهی هیا او لانگرانی باشور بگشتی زوربنین لوه یا کمینه جی کمن بلام هن و
بو نسبتا کمینه که لوی لانگریان ایا دیارا دولتی باشور نخشی بوا و برای جیش حولی داو بو لاواز کردنی طرفی او بری خوی که هزی سال مسلمه دیارا حولی داو به هر شوی اوان کمتر دسالاتی پتر لو ناوچاو بدست بینن لحق دوباره و ببروای من باشور حولی داو یکی بلوی هزی خوی ل چارچوی سیاستی امروی هرمه لوی که زیادره برو پیشتر بره و رقیبه که لاواستر بکن لحر دو باره و کارتی کری لسر روژه هوا بو برز دکتر حمد دوای اوی که سی کانتونی جزیره و افرین و کوبانی ل روژه هوای کردستان را گن را حزب روژه هلاتی کن به چه شیوازه اتوان پشتگیری بکن تایسا کنه انکر ولی آیا اتوان لمولاو چه شیوازه که بکن نبر با پشتگیری هر وقت لپشی دا بازم کرد درست کردین او سه بشه جزیره و افرین و کوبانی با خوی چشن دموکراسی یا واقعبینی سیاسی تدایه چون او جیرو و جشانه لروژه هلاتی هیا با سربخو کردنی چند ناوچه که هزکان ده سالاتی انتیایا ده بیتا چشنک دابش کردنی ده سالات لحرم ده او بو خوی اگر چی کمیش بی بلان بشه که لدموکراسی او بشه دموکراسیه ببروای من ده بی لهمو لعنه که و پره بی بدره و دفاعش لید کرد هزه روش حالاتی کن تهزه دفاعی نکردوه یک همویان باشور دژین و تا زمان باشور یا بتایبت پارتی او دفاع نکا و ببشی که خوی نزانه و دژین نوسته من پیموهای اوان هیچ چشن پشتیوانی اک ناکن یعنی نتنیا لجه کارتی کری باشور دکن بلکو چون لیوه دژین برک محافظه کاری مانویان لوه واداری انکا که خواهن بیدن کن اوش اگر بتوان بین پشتیوانی که لیو کن وک هموش تکی تر حزب کردی کن تنیا بدر کردنی بیانی که دتوان پشتیوانی کن هزی سیاسی روشحالات لباشور لو استدانی بتوان لباری مادی یا لباری تنانت معنوی شو یارمتی که زوری روژه هوا بده او یارمتی فقط به بیاننامه که به دفاعه که پیتان بلین ایمه هزی سیاسی کلی روژه هوا لگل ایوین ایو تایده کن لباری سیاسی و لپشتانی ببروه من هر او بار سیاسیش او خوی مصبت اگر بیکن بله برز دکتر حمد هر واقع زنیم دو دانه هرم لروجاوا و باشورا پیکاتون که تو این بیجین تا حدود یک سربخون یعنی اوی که لجیر فشاری حکومتی مرکزی ها نین نه تو این حکومتی مرکزی فشاری هم بینه ام دو دانه هرم سربخو چه کاریگری که هی لسر روجهلاتی کردستان که کردکان روجهلاتی شکری کن به هرم یک بخوان چه کاریگری که هی لسر یعنی بگو من برو پیشونی مسئله کرد یا کشه کرد لحر بشه که بیکار تکری لسر بشکانی تر نگه تنانت برونی دیاره درزبونی حرمی باشور لسیاستی دولتی ترکیه لعز کشه کرد زور برد روا یعنی بونی او حرمه بونی ده سلاتک لناو چه ده بناوی ده سلاتی کردی برک پاشکشی با او ده سلات و دولتانه کردوه که کردیان بسر ده ده بشکره ها و من فهموه هر هنگاوی که تر کرد لحق جگه چه تا پیش هوا کرده کری لسر بشکانی تر هیا بلام روش حالات ببروهای من زور جیاوازه لترکیا و سوریاش ایمه لگل نظام روبروین که حل اولی شوه تا آستک که بخواهم بیالن عطوفت اسلامی تا آستک بشکل مسئله میلیان تنانه لقانون اساسیش دا جکر دوا
او ئاستە بە بڕوای من لە چارچێوەی ئەو نزانە لەو ئاستە کە تا ئێستا لە قانونی ئەساسیان نووسراوە تێناپەڕێنی زیاتر ئەوان بەرەوپێش ناچن مەگەر ئەوە بە زۆر بە زۆر بۆ مانایە کورد لە ناوچەیە ئەوەندە هێز بێ کە بۆ پاراستنی بەرژەوەندی دەوڵەتی ناوەندی مەجبور بێ ئیمتیازی زیاتر بدا بەڵام ئەگەر ئێستا هەر ئاوە لاواز بێ و مەجبور بە دانی ئیمتیاز نەبێ ئێمە لەو سنوورە کە لە قانون ئەساسیدا دانراوە بۆ زمانە ملیەکان و ناوچە ملیەکان لەوە زیاتر ڕۆژهەڵات ناترازێت جا مەگەر ڕۆژێک بگا کە هێزی سیاسی کورد بەتایبەت لە داخەڵ ناڵن لە دەرەوە لە داخەڵ ڕێکخراوە مەدەنیەکان هێزی خەڵک داخوازیەکانیان ئەوەندە بەهێز بێ کە دەوڵەت مەجبور بێ بڕێک زیاتر لەوە ئیمتیازیان بداتێ بەڵام بێگومان هەر گۆڕانکاریێک لە ناوچەدا ئەگەر لەسەر دەوڵەتی ناوەندی کار نەکا کە وەڵامی کورد بداتەوە لەسەر کوردەکانی ڕۆژهەڵات بۆ ئەوەی بتوانن پێداگری بکەن لەسەر بەشێک لە مافەکانیان و فشار بێنن بۆ دەوڵەتی ناوەندی بێگومان لەو خاڵەدا هیچ نەبێ کارتێکەری زۆرە بەڵێ بەڕێ بەڕێستان ڕۆڵی کۆماری ئیسلامی لە ناوچەکەدا چۆنە هەروە کە ئەبینین لە عێراقا ئەبینین کێشە دروستە بێت لەسەر ئەوەی کە مەسەلەن حکوومەتێکی نوێ گەرەکێکی بێتە سەر کار و ئێران گەرەکی نیە وەکو حکوومەتەکەی ڕابردوو ئایەت ئەلاوی هەروە لە لوبنانە لە ئەفغانستانە لە سووریا جەنابتان ڕۆڵی کۆماری ئیسلامی لەمانە چۆنە بینین لەم وڵاتانی ناوچەکەدا بەگشتی کۆماری ئیسلامی لە ناوچەدا ڕۆڵێکی زۆر زۆر بەرچاوی هەیە نە تەنیا لە وڵاتێکی وەک عێراق ئێستا دەسەڵات بەدەست شیعەکانەوە و ئەوان لە زۆر بەدان و لە بەبوونەی ئەوانەوە کارتێکەری سەرەکی هەیە یعنی تەنانەت لە دوای هەڵبژاردنەکانە وەک باستان کرد بەسەر مالێکی و عەلاوی کاتێک کۆماری ئیسلامی دژی وێستا عەلاوی نەیتوانی بێتە پێش تەنانەت لەسەر باشووری کوردستان من پێم وایە کۆماری ئیسلامی هەر بەو ئاستە کارتەکەری لەسەر هەڵسوکەوتەکانی حزبە سیاسیەکانی باشووری کوردستانیش هەیە لە سووریەکە پێم وایە جێی پرسیار نییە کە چەندە کارتەکەری لەسەر سیاسەت هەیە بەگشتی لەسەر زۆر یەک لە وڵاتانی دەوروبەری خۆی وڵاتانی ئیسلامی بەتایبەت ئەو وڵاتانی شیعەتیایە کۆماری ئیسلامی ڕاستەوخۆ کارتەکەریە و بەشێکە لە قەزیەکە لە سووریە کە تا ئێستا دەوڵەتی بەشار ئەسەد ماوەتەوە بەشێکی زۆری بەهۆی پشتیوانی کۆماری ئیسلامی چ لەباری نزامیەوە چ لەباری ماڵیەوە چ لەباری سەربازەوە توانیوێتی دەوڵەتی بەشارەسەد ڕاکرێ من پێم وایە کۆماری ئیسلامی لە هەر هەڵسوکەوتێکی ناوچەدا بەشێکە کە بتەوێ یان نەتەوێ پێت باش بێ یان پێت خراپ بێ دەخاڵەت دەکا و دەبێ حسابیشی بۆ بکرێتەوە چون هەیە لە ناوچەدا تەنانەت لە مەسەلەی کوردستانی خۆشماندا ئیختلافی لەگەڵ تورکیا هەیە بێگومان لەگەڵ هێزە کوردیەکانی کە دژی تورکیان تێکۆشێ بە شێوەیەك ئیمتیازیان بداتە بەلای خۆیان ناکێشێ سیاسەتی خۆی ئەو جۆرە کە بەرژەوەندی خۆیەتی بەدەست ئەوان بەڕێوەی بەرێ لەباری ماڵی و نزامیشەوە کۆماری ئیسلامی ئیمکاناتێکی زۆری بۆ بە قەولی خۆیان دەڵێن سودوری ئینقلاب لە ئەوەڵی ئینقلاب بوو هەتا ئێستاش هەیانە و لەو بوارەشدا بەڕاستی چالاکن و بەڕاستیش سەرمایەکی زۆریان خەرج کردووە و تا ڕادەیەکی هەرە زۆر سەرکەوتوشن بەڵێ بەڕزکتر حکمەت هەروە کازانین فرۆشی نەوتی هەرێمی کوردستان بە تورکیا بووە بە لەم ئاستدا بووە بە مەسەلەیەکی زۆر خەتەر بۆ هەرێمی کوردستان و کێشەیەکی زۆری دروستکرا لەگەڵ بەغادا و هەروە بەغا و تورکیەیشە ئایا لەم سەردەمەدا کە نەوتێکی زۆر لە کوردستانە هەیە فرۆشی ئەم نەوتە بە حکوومەتی تورکیە کە خۆی یەکێک لە دوژمنانی نەتەوەی کوردە قازانجی هەیە بۆ خەڵکی کورد
من بم وایە قەزیەکە ئێمە نابێ ئاوەت ماشاکەین. کورد لە ناوچەدا بەشێکە لە نەتەوەکانی ناوچە و لەگەڵ دەوروبەری خۆی دەچاکن یا خراپن دەبێت پەیوەندی بێ و هەشێتی. دەوڵەتی هەرێمی کوردستان ئێستا وەک دەوڵەتێک ئێمەش دەبێت وەک دەوڵەتێک چاوی لێ بکەین. ئێمە ناتوانانی بڵێ چون تورکیا کێشەی کوردی دیایە و دشمنی کوردە لەوێ نابێ لەباری ئابووریەوە هەڵسوکەوتی لەگەڵ بکرێ. دەبێت ئەوە چاو لێ بکەین کە چەندە بەرژەوەندی کوردی بەگشتی تایە ئەگەرچی بەرژەوەندی دەوڵەتی تورکێشی تایە. ئەگەر کورد لە باشوور بە هۆی فرۆشتنی نەوتەوە کە نزیکترین ڕێگا بۆ ئەو تورکیەیە بتۆپانێ لەباری ماڵیەوە خۆی بەتواناترکە حەقی خۆیەتی لەگەڵ دەوڵەتی تورکیە وەک دەوڵەتی دراوسێ هەموو هەڵسوکەوتێکی ئابووری و سیاسیش بکە. ئێمە بێەوەمان لەبەرچاوە بێ هەر ئەوەندەی کە دەوڵەتی تورکیا لە سەرەتای دامەزرانی باشوورەوە هەمیشە مەترسی بووە کە بە شێوەیەک لە هەرێم دەخالەت بکە و ئەو شتەی کە پێکەوەندراوەتێکیدا وەک مەترسیەک تماشای کراوە. ڕۆژێک کە تێگەی کە بەرژەوەندی ئابووری لەوەدا نییە بێتێکیدا، بەرژەوەندی ئابووری لەوەیە کە لەگەڵی پەیوەندی بێ، پەیوەندی بازرگانی بێ، چون بەشێکی زۆر لە ئیقتصادی تورکیە دوای ڕوخانی دەوڵەتی سەدام حوسێن گەشەی ساندووە و ئەو گەشە سەندە بەشێکی لەگەڵ عەرەبەکانی عێراقە، بەڵام بەشی هەرە زۆری لەگەڵ هەرێمی کوردستانە. یعنی هەرێمی کوردستان بۆتە سەرچاوەیەکی ماڵی بۆ دەوڵەتی تورکیە و بۆ بودجەی دەوڵەتی تورکیە و بەرەوپێشچوونی ئابووری تورکیا. ئێمە وەک ئەوە ئازانین دەبێت بزانین چەندە ئێمە بەرژەوەندیمان لەگەڵ ڕابێتە لەگەڵ تورکیا شت دێن و لەوێ دەیفرۆشن یا کەڵکی لێ وەرەگرن، ئەوەندەش دەوڵەتی تورکیا لە بوونی دەوڵەتی هەرێم کەڵک وەرەگرێت. ئەو دوو بەرژەوەندیە دوولایەنن. ئەگەر ئێمە فەقەت چاومان لەوە بێکە هەرچیمان ببێ بیدێن بە تورکیە بۆەوەی ئەو وەزاتێک نەچێ، بە بڕوای من ئەوە زۆر هەڵەیە. چەندە ئێمە کەڵک لە سیاسەتی ئارامی دەوڵەتی تورکیە لە ناوچایگرین، ئەوانش لە سیاسەتی دەوڵەتی باشوور کەڵک وەردەگرن. ئەو دوو کەڵکە لە هەردوو لایەنە ئێمەش دەبێت لەوان کەڵک وەرگرین. من پێم وایە فرۆشتنی نەوت بە تورکیا نەتەنیا زیان نیە، قەزیەکان ئێمە هەمووی فەقەت سیاسی و لەسەر مەسلەی کوردی باکوور نابێت ماشاکەین، مەسلەی کورد بەگشتی زۆر لەوە من پێم وایە بەرفراوانتر و گرنگترە تا ئیبەستینەوە بە سیاسەتێکی لەگەڵ حزبێک یا لەگەڵ ناوچەیەکی کورد، لەگەڵ سیاسەتێکی هەڵە لەگەڵ کێشەی کورد لە بەشێکدا. بەڵام فەرمووتان فرۆشتنی نەوت بە تورکیا، بەڵام مەترسی دەوڵەتی ناوەندی عێراق لەسەر کورد چون نەوت بۆ خۆی سەربەخۆ بە دەوڵەتی تورکیا فرۆشێ. بە بڕوای من نەوت یا نەوتی کوردستان وەک ڕەمز و ناوی شەو وایە بۆ گۆڕانی سیاسەتی کورد و عەرەبی دەوڵەتی ناوەندی لە ناوچەدا. دەوڵەتی ناوەندی کورد بەواتر سێنێ کە ئەگەر نەوتەکەی بۆ خۆی فرۆشێەوە دەرامەتی نەوتەکە نێتەوە دەوڵەتی ناوەندی و دووبارە دابەش نەکرێتەوە، ئێمە ئەو حەبدە لە سەدەی کە بەشی دەوڵەتی هەرێمە لە بودجەی عێراقدا دەیبڕین. من پێم وایە دەوڵەتی عێراق وەک تهدیدێک ئەو بەکاردێنە، بەڵام قەت نایکە چون کوتم ئەوە ڕەمزە. ئەو حەبدە دەرس لە سەدە لابا کورد سەربەخۆی خۆی ڕایگەیەنێ و لەباری جیهانیشەوە ئەوەندەی دۆست هەیە کە لە نوختەیەکی ئاوایە کە بودجەی ببڕن دفاعی لێ بکەن. هەر بۆیش دەوڵەتی عێراق ئەو کارە ناکات. ئەگەر بودجە ببڕێ و دژی فرۆشی نەوتی کوردستان بوێستێتەوە، کوردستان بەبێ گومان جیابێتەوە و ئەوە تەنیا دەلیلێکە محکمە بێرن محکمە پەسەند لەباری سیاسەتی جیهانیشدا کورد جیابێتەوە. من پێم وایە ئەگەر دەوڵەتی عێراق ئەو هەڵەیە بکە و ئەو کارە بکە، کورد هەنگاوێک بەرەوپێش دەڕوات. نە تەنیا مەترسی نییە، بەڵکو کورد بەرەوپێش دەڕوات. دەوڵەتی عێراق لەباری نظامی و ئێستا لە هەڵسوکەوتەکانی لە ناوچەیە وانییە بێتەوە لەگەڵ کورد شەڕکاو لەو لاشەوە لەگەڵ دەوڵەتی بەغدا شام شەڕ بکە. لەو ئاستەیە نییە
بشر بتوانه كردستان تازه بگلیته او سیاستی خوی به سرداسه بینه او سیاسته بجگلو کردستان و ولاتی که سربخو خوی جاکاته و خوی راگینه هیچ قازان جک به دولتی نواندی عراق نگینه هر بوش کردکان با اسرائیلی هنه کنو تکای نفروشن بخوش هنه فروشن دینیرن با ترکیه و راست خوش بلکی لترکیه ورگرن و اوی او تنیا من نالم بحانه تنیا حکارک لباری یا سایی نیونتویی که کردستان سبین خوی لدولتی نواندی جاکاته بله برز دکتر حکمت هر وقت از آن دو مان پیش و تقریبا اسلامی کان زیادتر لگشتیشیان جبهه اسلامی عراق و شام داعش هرشان لحریمی کردستان کرده ام هرشانه تا چند مترسی دارن با سر هریم من پیم وایا اسلامی کان لناوچه بگشتی دب بداخو لناوچه ها کلم لناو خوی قومنده لناو کردستانش دار کلم اسلامی منظورم اسلامی سیاسیه یا او کسانی لپشت آلای مسلمانتی و خواهن شردوتا و سیاستی طیبتی خواهن برای و بنجا هرچیه بداخو او هیزه که خوی لپشت آلای اسلام و شردوتا و لناو جابه به هیزه لناو کردکانش داره به شکل او کسانی که استن لسوریا لگل اسلامی کان شرکان کردی خومن کردی باشورن کردی روشلاتن دزانی بخوتن خلقی شاری سقزن دزانن چند کز لوانی خواهن تقاندو تو سقزین یعنی لروشحلاتی اموا او چشن روانگو بیلو بروایا تناند بدجی بر جواندی نتاو کشی حتو تا میدانوا هر بوش من پیموایا اوانه مترسیان لسر کرد بگشتی زورا اگر او هیزه بتوانن لسوریا بشه جی بگر نجر اختیاری خواهنه و یا او منده به هیزبن دولتی بشار اسد برو خنو ببنه آلترناتیو من پیم وایا مترسی جی زور گورن بو کرد چون هر او هیزه به نوخوی عراقش هن کسانه کن لنوخوی عراقه که ایمه نهان بینین یا اگر دهان بینین همون رو جگل شقام نو بازارکانه انسانی زور عادین بلام سبین اوانه دبن با دردست و چکداری و هزانه لناو خوی کردستانه لگره که خو من کسی واهن دبن با دردستیان هر بویش من پیم وایا او بشه لاسلامی کن لدولت داگیر کرکان که لباری نظامی زور قوی تریشن پر مترسی ترن مترسی او هزه اسلامیانه لترکیه و ایران و عراق و سوریه وک دولت ببروای منظور زیاد را برای دکتر حکمت زور سپاستانه کم با اما دبوتان لبشی دومی برنامه راو راویجی بیری نتوی سرکاو دوتان با عرضو خوازمو هیوادارم ایوشو بینرانی شمیشه لشادی و خوشیابنو روژ کرد بتوانه با خوی سر بخوایانه آلای خوی به دسته و گره وگ نتوی وک همون نتوی کان جهان ناوی لسر نقشه جغرافیا به و زمان و خاکه که بناسرد زور سپاستانکم بین رانی خوشویست هاتی نکوتای ام دیمانه تا دیمانه که تر هر شاد و بختور بند